ئەمڕۆ وەزیری تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان لە شارەدەی باوەنوری سەربەشاری کەلار مەڵبەندێکی تەندروستی کردەوە. هاوکات لە شاری کەلاریش ئامێرێکی نوێی تایبەت بە شکاندنی بردی گوچیلەی دانا. ئەمڕۆ لە ناحی باوەنور لە ناحی پێباز مەڵبەندێکی تەندروستی تایپسیمان کردەوە کە هەموو خزمەتگوزاریەکانی کوتان و چاودێری دایکان و چاودێری گەشەی مناڵی تێدایە. کە نۆژەن کرابەوە لەسەر بودجێی وەزاری تەندروستی پاشان هاتین سەردانی بەڕێز کاک سەلاحمان کرد ئیداریی گرمیان و لەگەڵیدا ئەو جیهازە تازەی بەرچکان کە بۆ ناوچەی گرمیان دابین کراوە کە بەرچکان بێ نەشتەرگەری کە هیچ کۆمپانای سمنسی ئەڵمانیە دابین کراوە کردمانەوە. من لێرەدا ئەمەوێت هەروات چەند پرۆژەیەکی تازەی تریشەیە کە دابینکردنی مۆنیتەرە بۆ نەخۆشخانەی کەلار و دابینکردنی یاخود بەفرگرێک یاخود سەلاجەیەکی تازەیە بۆ پزیشکی دادوەری کەلار. من لێرەوە ئەمەوێ سوپاسی بەڕێوبەرایەتی گشتی تەندروستی گەرمیان و بەڕێوبەری گشتی تەندروستی گەرمیان بکەم. هەروە دەستخۆشی لەسەر جەم پزیشکان و کارمەندان بکەم کە سەر ڕای قەیرانەکان، سەر ڕای نەبوونی موچە و بودجە و سەر ڕای ژمارەیەکی زۆریش ئاوارە لە دەوری گەرمیان، بەڵام کارە خزمەتگوزارەکان بەردەوامە. وەزیری تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان نەیشاردەوە کە ئەو ئامێرەی هێناویانە کێشەی هەیە، بەڵام کێشەکەی چارەسەر دەکەن لە وەڵامی پرسیارێکی ڕێگاشدا. کایە ئەوان وەک وەزارەتی تەندروستی چی بۆ کارمەندە خۆبەخشەکانی تەندروستی گەرمیان دەکەن لە وەڵامدا ئاماژەی بۆ کرد لە بریدا مەزراندن هەوڵی دیکەیان بۆ دەدەن. ئێمە لەگەڵ کۆمپانیای سمنس ئیشمان کردووە. ئێمە پێشتر کۆمپانیای سمنس نوێنەرێکی پێڵن ئیتقان لە کوردستان کێشەیەکیان هەبوو کە پارەیان نەئەدرایە. دواتر لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی هەلمان کرد کە بۆی مانگانە بڕێپارەیان بدێنێ، بۆیە ئەو سیانەیەش کاری پێویستی بە بکرێ و بە پێی یاسا ئەتوانین ئەو جیازش سیانە بکەین. دامەزراندن نییە، دامەزراندن ئیسا ئێمە ئەوەی ئەمانەوێت بیکەین ئەو پزیشکانەی ئەمساڵ پزیشکە گشتەکان لەگەڵ پزیشکانی ددان و پزیشکانی دەرمانساز و پەرستاری زانکۆی پار بمانەوێت دایان مەزێن، چونکە ژمارەیەکی زۆر پزیشکمان ڕۆشن بۆ دەرەوەی وڵات. بەڵام ئەو خۆبەخشانە ئێمە لە هەوڵی ئەوە داین کە بتوانین لە جێ ئەوەی کە ئێشەگریمان بۆ دەگرن دەرماڵیش ئێشەگریان بدەینێ. بەڕێوەبەری سنتەری گوچلەی دەستکردیش لە شاری کەلار نایشارێتەوە کە ساڵانێکە ئەوان زیاتر لە 7000 کاری شۆردنی گوچیلەوەیان بۆ ئەو نەخۆشانە ئەنجام داوە کە نەخۆشی تایبەت بە گوچیلەیان هەیە. وەکو غەسل زیاتر نزیکەی 7000-8000 غەسڵمان ئەنجام داوە لە 2011 بۆ ئێستا. وەکو نەخۆش زیاتر نزیکەی ساڵ بە ساڵ مەسەن ئەمساڵی ساڵی رابردوو چل نەخۆشمانە بوو، ئەمساڵ 37مان هەیە. سنتەری گوچیلەی دەستکرد لە 22/2011 لە شاری کەلاری ناوەندی داری گەرمیان کراوەتەوە لە سنووری گەرمیان و دەوروبەری تاکە سنتەرە کە خزمەت بەو نەخۆشانە بکا کە کێشەی بردی گوچیلەیان هەیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.